شاری سلیمانی دەشەنە دەسێنێتە و لەو چوارچێوەیەشدا مامۆستا و فەرمانبەران و بەشێک لە کارمەندانی بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی و پێشمەرگە دێرینەکان گرتبوونەوەیان ئەنجامدا و لە گرتبوونەوەکەشدا داوایان کرد موچەکانیان لە سیستمی پاشەکەوت دەربکرێت و حکومەت چیتر لە ئاستدا خوازیەکانیان بێوەڵام نەبێت سنووری شاری سلێمانی هەتا بێ بازنەی گرتبوونەوە و بایکۆت تەشەنە دەسێنێت لەو چوارچێوەیەدا مامۆستایان و فەرمانبەران و ئەندازارانی بینای پارێزگا و بەشێک لە کارمەندانی بەڕێوەبەرایەتی هاتیوچۆی سلێمانی بایکۆتی دەوامیان کرد و گرتبوونەوەیان ئەنجامدا لە گرتبوونەوەکاندا داوا دەکەن موچەکانیان پێبدرێت و دەشڵێن موچەکانیان لە ستەمی پاشەکەوت دەربکرێت بە شێوەیەکی مەدەنیانە هاتوونە سەر جادە و خۆپیشاندانەکەینەوە چەند ڕۆژ و ساتیش تێپەڕاندووە کاتەکە لەوە دەرچووە دەسەڵاتی کوردی دەسەڵاتیشی بێباکە گوێ لە داوای ڕەوای مامۆستایان ناگرێ دەسەڵاتێکە من واتە یەکەم پێم وایە ئەم خۆپیشاندانە بە هیچ شێوەیەک کاریگەری سەوسەڵاتە نابێت لەبەر ئەوەی دەسەڵاتێکی دیموکرات نییە هەتاوەکو لە پەرلەمانی ئەوروپا لە دنیا تعنی بکەن و ڕاخنەی لێ بگرن بڵێن بابە خەڵق و مامۆستایان و جەماوەرەکەی شارەکانتان لەسەر جادەکانە بۆ چاسەی شێشەکانیان ناکەن کارین موچەکانمان بۆ چاکاتەوە پاشەکەوتە نەیڵێ یعنی چی مانەوێ ئێستا یەکێکی وەک من کرێچی مەگەر مەعاشەکەش نەبێ بە چی کرێخانوو بم یعنی بێدەنگە بێدەنگ لە ئاستی مامۆستا لە ئاستی فەرمانبەرە لە ئاستی هەموو مەعاشخۆرەکە هەر لە گەربوونەوەکاندا بەشێک لە کارمەندانی بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی بایکۆتی دەوامیان کرد و لە بەردەم بینای بەڕێوەبەرایەتیەکەیان گرتبوونەوە هاوشێوەی مامۆستایان و فەرمانبەران داوا دەکەن موچەکانیان لە سیستەمی پاشەکەوت دەربکرێت ئاماژا بۆ ئەوەش دەکەن سەرباری بەدەستهێنانی داهاتێکی زۆر لە بەڕێوەبەرایەتیەکانیان ئەمان باگیرفانی خاڵیەوە ئەرکەکانیان جێبەجێ دەکەن بۆیە چیتر لە توانایاندا نەماوە بێ موچە بگەڕێنەوە سەر کارەکانیان ئێمە بۆ قوت و ماڵ و ناومان هاتوونێتە ئێرە بایکۆت دەکەین تا ئەو کاتەی سیستەمی پاشەکەوت لا ئابرێ هەدەفی ئێمە ئامانجی ئێمە ئەمڕۆ لێرێ ئەوەیە سیستەمی پاشەکۆت بە تەواوەتی لا بچێت و موچەکەشمان دوای وەزارەتی پێشمەرگەردە بدرێ چونکە بەڕاستی نەعەدالەتێکی زۆر زۆر هەیە لە سیستەمی پاشەکەوت لەبەرەوەی پارە هەیە کەس هەر تاجێکی ئەمڵاتە بگرێ ئەڵێ پارە هەیە کەس داوای حەق ما فڕای خۆمانەکەین داوای هیچ تر ناکەین داوای بچێژەی ماڵ و ناڵمانەکەین ئێمە ئەرکەبینین مافی خۆمان وەرناگرین بەس داوای حەقی خۆمانەکەین هیچ ترمان داوا نەکردو هەتا ئەو کاتەی کە بەڕاستی بە فیعلی وەڵامانە درێتەوە بەهۆی دواکەوتنی موچە و سیستەمی پاشەکەوت لە زۆربەی شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان بایکۆتی دەوام بەردەوامە و گرتبوونەوە ئەنجام دەدرێت ئەوەی زیاتر فەرمانبەران و موچەخۆرانی تووڕەتر کردووە بێباکی و وەڵام نەدانەوەی حکوومەتە بۆیە وەک خۆیان ڕایانگەیاند تا ئەو ساتەی موچەکانیان وەک خۆی لێدێتەوە و بەردەوام دەبن لە بایکۆت بەڕای چاودێرانیش قوربانی یەکەم لەم دۆخە هاوڵاتیانی هەرێمی کوردستانە بەمەش کاردانەوەی خراپی لێدەکەوێتەوە سەردەش عوسمان کەناڵی ئاسمانی کەرکووک سلێمانی مامۆستایان و فەرمانبەرانی سنووری